بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، أصلي وأسلم على سيد الأولين والآخرين نبينا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا، آمين. أما بعد، أبو شجاع رحمة الله بدفرمي: فصل: أمور تخالف فيها المرأة الرجل. دەربارەی شتانی کە لە نوێژدا ئافرەتیدا جیاوازی هەیە لەگەڵ پیاو، جیاوازیەکانی نوێژی ئافرەت لەگەڵ پیاو. والمرأة تخالف الرجل في 5 أشياء. ئافرەت جیاوازە لە پیاو لە نوێژدا لە 5 شت. فالرجل جارێکم باسی چۆنێتی نوێژی پیاو دەکات لەو خاڵانە. ئینجا چۆنێتی نوێژی ئافرەت باز دەکات. فالرجل پیاو يجافي مرفقيه عن جنبيه ويقل بطنه عن فخذيه في الركوع والسجود. أما خالية كمدو. يجافي يعني يباعد، دور دخاته. مرفقيه هردو آنشتي عن جنبيه للاكاني، آنشتي للاكاني دور دخاته أوا يعني ناوي قولكاني بلاكاني ونانو سنة. هم ويقل بطنه، يقل يعني يرفعه، أقل الشيء رفعه حتى إذا أقلت سحابا ثقالا. ويقل بطنه شيشي برز دكاته عن فخذيه لهردو رانكاني، يعني دوري دخاته شي برانكاني ونانو سيني في الركوع والسجود. أمانة لشوية للركوع والسجود، يعني پیاو کە سوزدەی برد هەردوو ناوی قۆڵەکانی، یعنی ئانیشتی لە لایەکانی دوور دەخاتەوە کە دەستی دادنێ لە سوزدەدا، لە ڕکوعیش بە هەمان شێوە، چیشی زجیشی لە ڕکوع و لە سوجود لە ڕانەکانی بەرز دەکاتەوە، خۆی بەسەر ڕانی دانادا. ئەمە خاڵی یەکەم و دووەم کەوا بوو ئەم دوو حکومە لە ڕکوع کە دەڵێ فی الرکوع والسجود، يعني لە خاڵی یەکەم و خاڵی دووەم ئەوەی باسکرا بۆ ڕکوع والسجود. ويجهر في موضع الجهر، لو جياني کە بەدەنجی بەرز قورئانی تێدا دەخوێندرێ، پیاو دەنجی بەرز دەکاتەوە کە بریتێ لە 2 ڕەکعەتی نوێژی بەیانی و 2 ڕەکعەتی سەرەتای نوێژی مەغریب و 2 ڕەکعەتی سەرەتای نوێژی عیشا لە نوێژە فەرزەکان. ولا غەیری ئەوە لەو سونەتانی دەنجیان تێدا بەرز دەکرێتەوە. هەم چوارەم: وإذا نابه شيء في الصلاة، نابه يعني أصابه، ئەگەر شتێکی لە نوێژدا توش بوو وەکو ئەوەی ئیمامەکەی هەڵەی کرد، یا یەکێک ئیزنی لێ وەردەگرت بێتە ژوورەوە و ئەویش نوێژی دەکرد، یا پێویست بوو کوێرێک ئاگادار کاتەوە نەکەوێتە چاڵێکەوە، مەسەلەن سەبح سبحان الله دەکا. ئەنجا لەگەڵ ئەم سبحان اللهە دەبێ نیازی زیکریشی هەبێ، نەک بەتەنیا بەنیەتی ئاگادارکردنەوە بێڵێ. چونکە عولەما دەفەرمون، عولەمای مەزهەبی ئێمە دەفەرمون ئەگەر بەس بەنیەتی ئاگادارکردنەوەی ئیمامەکەی یان یەکێک وا بڵێ سبحان الله بکات، نوێژەکەی بەتاڵ دەبێتەوە، دەبێت بێتە قسەیەکی خارجی نوێژ، قسەیەکی ئاسایی. بەڵام کە نیازی زیکریشی لەگەڵ هەبوو، نا، نوێژەکەی بەتاڵ نابێتەوە. وعورة الرجل ما بين سرته وركبتيه. عورەتی پیاو یعنی ئەوەی واجب بەدای پۆشێ لە نوێژدا، ئێمە باسی نوێژ دەکەین. ما بين سرته وركبتيه، نێوانی ناوک و ئەژنۆیەتی، یعنی نە ناوک نە ئەژنۆ خۆیان عورەت نین، نێوانی ناوک و ئەژنۆ عورەتە و لانی کەم بۆ دروست بوونی نوێژەکەی، هەڵبەت ئەگەر جلی دەست بکەوێ دەبێ نێوانی ناوک و ئەژنۆی داپۆشێ. بەڵام
هەرچەند ناوکو ئەژنۆ خۆیان عەورەت نین، بەڵام هەتا هێندیشیان دان نەپۆشرێت عەورەتەکە تەواو داناپۆشرێت. یعنی یەکێک سنووری ئەژنۆی هەتا سنووری ئەژنۆی داپۆشتووە، هیچی لە ئەژنۆی دانەپۆشتووە، بە کەمترین جوڵە سەر و ئەژنۆشی دەردەکەوێت. لەبەرەوە واجبە لەسەری ئیحتیاط وەربگرێ و بەشیکی ئەژنۆ و ناوچیشی داپۆشی. هەتا ئەگەر جلەکە تۆزێ جوڵاش تۆزە کشایەوەش عەورەتی بە دەرنەکەوێت. ئەمە عەورەتی پیاوە لە ناو نوێژدا، یعنی ئەوە کەمترین قەدرە کە دەبێت دای بپۆشی. ئەمما بۆ دەرەوە یا بۆ ناو مەجلیس یا حاڵتێ بزانێ ئافرەتی بێگانە دەیبینێ و تەماشای دەکا، پیاویش واجبە لەسەری خۆی داپۆشی. بەقەدر عورف پیاوێک چەند خۆی دادەپۆشێ، واجبە لەسەری ئەوەندە خۆی داپۆشی. لێرەوە تێدەگەین هەڵەیە بە بیانی و ئەوەی خۆچۆک عەورەت نییە گەنجێک بە شۆرتیشی کورتەوە بەسەر جادەدا بڕۆ، گوناهبار دەبێت؟ بەڵێ گوناهبار دەبێت، چونکە ئەو عەورەتەی لێرە باس کراوە مانای ئەوەیە ئەگەر لە ژوورێک بووی بەتەنیا نوێژت دەکرد، کەسە لێ دیار نەبوو، واجبە لانی کەم ئەوەندەدا بپۆشی. ئەنجا جگەلەوە کە سونەتە لە نوێژدا ئینسان جوانترین جل و بەرجی لەبەر بکاوە، سونەتە لە لایەش دیکەی دادرین، بەڵام لێرە مەبەستمان ئەوەیە ئەگەر قەدرە واجبەکە چەندە، یعنی ئەگەر لەوە کەمتر داپۆشێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە، نوێژەکەی دروست نابێت. نسبەتی پیاوە ئەوەیە کە باس کرا ئەوە لە نوێژدا. ئەمە خارجی نوێژ گوتمان ئەگەر بزانێ ئافرەت دەیبینێ ئەویش دەبێ بە پێی عورف جل لەبەر بکە. ئەنجا لێرە دەبێ ئاگاداری جلی کورد بین. زۆر جا دەبینین لە مزگەوت یا لە یەکێ فاینلێکی کورتی لەبەرە کە دەچێتە سوزدە پشتی دەردەکەوێت، بەوە نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. والمرأة أما ئافرەت لەوانەدا چۆنە تضم بعضها إلى بعض، پارچەکانی لاشەی بەیەکەوە دەنووسێنێ، خۆی وێک دەهێنێتەوە، یعنی لە ڕکوع و سجود قۆڵەکانی ناکاتەوە، ئانیشکەکانی لە لایەکانی نزیک دەکاتەوە، هەم سچیشی لە ڕانەکانی نزیک دەکاتەوە، نەوەکو سچی بەرز کاتەوە لە ڕانی دوور بخاتەوە، لەبەر ئەوەی ئاوا بۆ ئافرەت داپۆشراوترە. تضم بعضها إلى بعض، ئەو بەرامبەر خاڵی یەکەم و دووەمی نوێژی پیاو بوو. سێم وتخفض صوتها بحضرة الرجال الأجانب، ئەگەر پیاوی بێگانە، مەبەست لە بێگانەش ئەوەیە کە دروستە مارەی بکە ئەمڕۆ یا لە داهاتوودا، ئەوە پیاوی بێگانەیە، چکە هەندێک پیاو هەیە ئەمڕۆ ئێستا ناتوانێت مارەی بکە، بەڵام لە داهاتوودا بە ڕوودانی شتێ دەتوانێت مارەی بکە، وەکو خوشکی ژن. ئینسان ناتوانێت هەتا ژنەکەی خۆی لای بێ خوشکەکەی مارە بکە، بەڵام دوو ڕۆژکە ژنەکەی بمرێ یان تەلاقی بدا دەتوانێت خوشکەکەی مارە بکە، بالتالی ئەویش بێگانەیە بەنیسبەتیەوە. ئەگەر پیاوی بێگانە ئامادە بوون ینی گوێیان لە دەنجی دەبوو، تەخفض صوتها، دەنجی نزم دەکاتەوە، لەو جێگایانەش کە پیاو دەنجی تێدا بەرز دەکاتەوە، دەنجی نزم دەکاتەوە. یانی ئەگەر پیاوی بێگانە ئامادە نەبوو گوێی لە دەنجی نەدەبوو، ئەویش لەو جێگانەی دەنجی تێدا بەرز دەکرێتەوە دەنگ بەرز دەکاتەوە، بەتەنیا نوێژی دەکرد یان بە جەماعەت ئیمامیان هەبوو. واضحة؟ وتخفض صوتها بحضرة الرجال الأجانب. وإذا نابها شيء في الصلاة، ئەگەر شتێکی توش بوو لە نوێژدا وەک ئەو شتانەی باسمان کرد، صفقت، چەپڵە لێ دەدا. مەبەست لە چەپڵە ئەوەیە کە بە ناولەپی دەستی ڕاستی لە پشتی دەستی چەپی دەدا، ئەمە لە ناو نوێژدا. ئەمما لە دەرەوەی نوێژ چەپڵ لێدان بۆ پێویستی حەڵاڵە، بۆ گاڵتە و گەپێکی حەڵاڵ، خۆشی و بۆنەیەکی حەڵاڵ هەیە. حکمی چەپڵە لێدان چییە؟ خلافی هەیە لە نێوان زانایانی متەئەخیری مەذهب. ابن حجر رحمەتی خوای بێ لە توحفەدا فەرمووی حەرامە، رملي رحمة الله عليه فرمى مكروه. بهر حال وجميع بدن الحرة عورة
إلا وجهها وكفيها. الحرة يعني ئافرەتی ئازاد، يعني كويلە نەبێ. هەموو بەدەن، هەموو لاشەی ئافرەتی ئازاد عەورەتە. باسی نوێژ دەکەین. دەبێت دای بپۆشێ إلا وجهها مەگەر دەم و چاوی، تەنها دەم و چاو و کەفەیها، هەردوو لەپی دەستی نەبێ. جا مەبەست لە دەم و چاو ئەو سنوورەیە کە لە دەستنوێژدا باس کرا. ئێمە لە دەستنوێژ ئەم نەمانگو واجبە ئەم بنگەردەنەی بشووە، کەوابوو ئێرە دەم و چاو نییە، یانی دەبێ لە نوێژدا ئافرەت بنگەردەنی دابپۆشێ. ئێمە گوتمان سنووری چەناگە سنووری دەم و چاویشە، سنووری ڕوخساریشە لە دەستنوێژدا. لێرەش هەر ئاوایە، یعنی لەو سنوورە زیاتر نابێ بە دەرەوە بێ. وە کەفەیها لە جومگەی مەچەکیەوە بەرەو خوار لەپی دەستی، هەردوو لەپی دەستی ئاساییە لە نوێژدا بە دەرەوە بێ. کەوابوو ژێر پێشی بنی پێیشی هەروە عەورەتە، نابێ لە کاتی سوزدەدا دەربکەوێ. ئەنجا ئەمە عەورەتی ئافرەتە لە نوێژدا، ئەمما لە دەرەوە جیاوازە، لە دەرەوەی نوێژ جیاوازە. ئێمە لێرە باسی حاڵتێک دەکەین کە مەثەلەن بەتەنیا لە ژوورێکدا بەتەنیا نوێژ دەکە، تەنها ئاساییە دەم و چاو و لەپی دەستی بە دەرەوە بێ. ئەمما ئەگەر بزانێ پیاوی بێگانە تەماشای دەکا، واجبە دەم و چاوی دابپۆشێ. خۆ ئەگەر گەنج بێ و زەمانی فیتنە بێ، مەبەستیش لە گەنج ئەوە نییە بەتەنیا 20 یا 25 ساڵ بێ، نەیانی هێشتا گەنجایەتی تێدا مابێتەوە. زەمانی فیتنە بێ، بە کۆدەنجی هەر 4 مەزهەب واجبە لەسەری دەم و چاوی دابپۆشێ، واجبە لەسەری، یعنی ئەوە عەورەتی لە دەرەوەی نوێژ. لە سەرەتای کتاب النیکاحیش ئینشاءالله ئەو مانایانە دووبارە دەبێتەوە. والأمة كالرجل، ئەوەی ڕابرد دەربارەی ئافرەتی ئازاد بوو. ئەمما ئەمە ئافرەتی کۆیلە کەڕەجول، عەورەتی لە نوێژدا وەکو پیاوە، یعنی نێوان ناوک و ئەژنۆیەتی لە نوێژدا. یعنی مەثەلەن کەس دیار نییە لە ژوورێک بەتەنیا بۆ خۆی نوێژ دەکا، بەتەنیا نێوان ناوک و ئەژنۆیدا پۆشی نوێژەکەی دروستە لە نوێژدا. ئەمما لە دەروی نوێژدا بە جۆرێک کە پیاوی بێگانە یا پیاوی بێگانە بیبینێ، وەکو ئافرەتی ئازاد وایە، وەکو ئافرەتی ئازاد وایە. باش، فەصڵ ئینجا لە بیرمان نەچێ ئینسان ئەو کاتی بەتەنیاشە مەکروهە بە ڕووتی دابنیشێ یان ڕووت بێ، ئەو کاتی بەتەنیاشە و دڵنیایە کەسیش نایبینێ لەبەر ئەدەب بەرامبەر خوا سوبحانه وتعالى. فەصڵ دەربارەی مبطلات الصلاة، بەتاڵکەرەوەکانی نوێژ، ئەو شتانی نوێژ بەتاڵ دەکەنەوە. والذي يبطل الصلاة 11 شيئا، ئەوەی نوێژ بەتاڵ دەکاتەوە 11 شتە. الكلام العمد، یەکەمیان الكلام العمد، قسەکردنی بە ئەنقەست، یعنی لە بیری بێ لە ناو نوێژدایە و بزانێ حرامە قسە بکە، قسەی کرد نوێژەکەی بەتاڵ دەبێت. مەبەستیش لە قسە دوو پیتە مانای هەبێ یان نەیبێ، یان یەک پیتی مانادار. مەبەست لە قسە دوو پیت و زیاترە مانای هەبێ یان نەیبێ، یعنی بڵێ با، بڵێ نا، یان یەک پیتی مانادارە. وەکو عەرەبێ بڵێ قی، بیپارێزە، عی، ئاگاد لی بێ، وهكذا. ئەمە الكلام العمد. ئەمما ئەگەر بیەوی یەکێک ئاگادار بکاتەوە بە قسەیە کە لە قورئانێدا هەیە، ئەگەر مەبەستی زیکر و تیلاوەی لەگەڵ بهێنێ نوێژەکەی پێ بەتاڵ نابێتەوە. یعنی یەحیا ناوێ خەریکە شتیشی دەست بەردەبێتەوە، بڵێ یا یەحیا خذ الكتاب بقوة مثلا،
ئاگای لەوە بێ مثلا مەبەستی بێ بێچە بڵۆ دەرگاکە داخە بڵێ وەغەلقەت الأبواب مثلا ئەگەر مەبەستی زیکر و تیلاوەش بێ لەگەڵی نوێژەکەی بەتەڵ نابێت. بەڵام ئەگەر بەتەنیا مەبەستی ئاگادارکردنەوەی بەرامبەر بێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. دوای ئەوە پێکەنین و گریان و کۆکەش بتوانێ بیانگێڕێتەوە و دوو پیتی لێ پەیدا ببێ نوێژەکەی بەتاڵ دەکەنەوە. پێکەنین و گریان و کۆکەش بەمەرجێ بتوانێ بیانگێڕێتەوە، نەیانگێڕێتەوە و پیتی لێ پەیدا ببێ نوێژەکەی بەتاڵ دەکەنەوە. الكلام العمد قسەکردنی بە ئەنقەست، والعمل الكثير جوڵە و کردەوەی زۆر. مەبەستیش لە جوڵە و کردەوەی زۆر سێ جوڵەی گەورەی بە دوای یەکە. سێ جوڵەی گەورەی بە دوای یەک. جوڵەی گەورە یانی وەکو هەنگاو نان، وەکو باز با بازەکە بچووکیش بێ بازیشی بچووک بدا، ئەو جوڵەیە گەورەیە. کاوبوو جوڵاندنی لێوی یا جوڵاندنی پەنجەی یا جوڵاندنی گوێی بەوە نوێژ بەتاڵ نابێتەوە ئەگەر زۆریش بێ. سێ جوڵەکە دەبێت گەورە بێ بە دوای یەکیشدا بن، وەکو سێ هەنگاو بە دوای یەکدا. ئەمما ئەگەر لە نوێژی مەغریب مەثەلەن هەر ڕەکعەتە و هەنگاوێک بچێتە پێش، هەر ڕەکعەتە و هەنگاوێک بەڵێ سێ جوڵەی گەورەی ئەنجام داوە، بەڵام لەبەرەوەی بە دوای یەکدا نییە نوێژەکەی بەتاڵ نابێتەوە. والعمل الكثير جوڵە و کردەوەی زۆر. مەبەستی لە جوڵە و کردەوەی زۆر چییە؟ سێ جوڵەی گەورەی بە دوای یەکدایە. والحدث بێ دەستنوێژیە. ئەگەر دەستنوێژیش کا لە ناو نوێژەکەیدا نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. بەو مانایی دەبێت بچێت دەستنوێژ بگرێتەوە و نوێژەکەی لە سەرەتاوە لە ڕەکعەتی یەکەمەوە دەست پێ بکاتەوە. بەڵام ئەگەر سەلامی یەکەمی دایەوە و پێش سەلامدانەوەی دووەم دەستنوێژیش کا نوێژەکەی بەتاڵ نابێتەوە، لەبەرەوەی بە سەلامدانەوەی یەکەم قەدری واجبەکە تەواو دەبێت. وحدوث النەجاسە پەیدابوونی پیسیەکە لە لەشیدا یان لە جلوبەرجیدا. بەمەرجە لەو جۆرە پیسیانە نەبێ کە شەرع چاوپۆشی لێ کردووە وەکو باسمان کە وەکو چێم و جەراعەت و زوخاوێکی کەم لە لاشەیدا. ئەنجا ئەم پیسی لە دوای نوێژەکەش بۆ دەرکەوێ، ینی لە دوای نوێژەکەش بۆی دەرکەوێ ئەم پیسیە بە جلەکەیەوە بوو کاتی نوێژی پێوە کرد نوێژەکەی دووبارە دەکات. وانكشاف العورة دەرکەوتنی عورەتی، دەرکەوتنی بەشێک لەو عورەتە کە باسمان کرد هەرچەند کەمیش بێ. بەڵام ئەگەر بەبێ کەم تەرخەمی خۆی شتێکی وەکو با بەشێکی عورەتی دەرخست و زوو دای پۆشتەوە بەوە نوێژەکەی بەتاڵ نابێتەوە. وتغيير النية گۆڕینی نیەتی. گۆڕینی نیەتی یانی لەو نوێژەوە نیەتەکەی بگۆڕە بۆ نوێژێکی دیکە. وەکەوەی 4 ڕەکعەت نوێژی نیوەڕۆ دەکا نیەتەکەی بگۆڕێ بیەوێ لە ناو نوێژەکەدا، ینی بیوێ بیکاتە 2 ڕەکعەت سونەتی پێش نیوەڕۆ مەسەلەن، بەوەن هەردوو نوێژی بەتاڵ دەبێتەوە. یعنی ڕاستەخۆ لە نوێژ دەردەچێت، نە نوێژی نیوەڕۆکەی دەمێنێ نەدەبێتە 2 ڕەکعەتی سنەتیش. واستدبار القبلة پشت لە قیبلە کردن، ڕوو لە قیبلە لادان. بەڵام ئەگەر کەمێک ڕووی لە قیبلە لادا بوو زوو بۆی گەڕایەوە نوێژەکەی بەو قەدرە بەتاڵ نابێتەوە. ئەمما ئەگەر هەستی کرد ڕووی لە لایەکی دیکە کردووە ئەسڵان یان کەمێکیش لە قیبلە لایدا بوو ئەوەندە زۆر نەبوو بەڵام زۆر لە سەری مایەوە ڕەکعەتی سێمی نوێژی نیوەڕۆ پێیان گوت با بە قیبلەکەت لارە ئاوایە بەوە نوێژەکەی بەتاڵ دەبێتەوە، دەبێت لە سەرەتاوە دووبارەی بکاتەوە. والأكل والشرب خواردن و خواردنەوە
ئەگەر کەمیش بێ فقەها دەفەرمون ئەگەر یەک دەنگ کە شکر لەسەر لێی بێ ئاوا بە زمانێک بیت توێنێتەوە تامەکەی قوتدا نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. والأكل والشرب نوێژەکە نوێژی فەرز بێ یان سونەت بێ. والقهقهة قاقا لێدان قاقا لێدان یان دەربارەی پێکەنین و گوتمان ئەگەر بتوانێ بیجێڕێتەوە و پیتی لێوە پەیدا ببێ نوێژەکەی بەتاڵ دەکاتەوە. یعنی زەردەخەنە نوێژ بەتاڵ ناکاتەوە لەبەر چی؟ لەبەر ئەوەی پیتی لێوە دەرناچێ دەنگ نییە. ئەوە یەک. دوو ئەگەر نەشتوانێ بیجێڕێتەوە ئەگەر نەشتوانێ بیجێڕێتەوە پێکەنینەکە هێندە زۆر بوو یعنی لەگەڵ نوێژ نەدەگونجا و پێکەنینە ئەگەر نەشتوانێ بیجێڕێتەوە بەڵام پێکەنینەکە زۆر بوو نوێژەکەی هەر بەتاڵ دەبێتەوە. یعنی یەکێ نوکتەیەکی زۆر وەک دەڵێ بە قووەتی بۆ جێڕایەوە لە ناو نوێژ نوێژی دابەستا دەستی کردە قاقا لێدان و لە خۆدان و دەنگ بەرزکردنەوە ئەو نوێژە بەتاڵ دەبێتەوە. با وڵە وەڵا بەس خۆم نێ ناشتوانم بیجێڕمەوە چونکە ئەم شکڵ و شێوازە لەگەڵ نوێژ ناگونجێ. بە هەمان شێوە گریان ئەمەوتمان ئەگەر بتوانێ بیجێڕێتەوە و پیتی لێ پەیدا بێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. ئەگەر نەشتوانێ بیجێڕێتەوە کە زۆر تێپەڕی لە سنووری خۆی کە وەکو منداڵ دەستی کردە ناڵە و هاوارکردن نەشتوانێ و گریانە بجێڕێتەوە هەر نوێژەکەی بەتاڵ دەبێت لەبەرەوەی ئەم شکڵ و شێوازە لەگەڵ نوێژ ناگونجێ. والقهقهة والردة خوا بەنامەدا هەڵگەڕانەوە لە دین کافر بوون با بە قەولیش نەبێ با بە قسەش نەبێ بە فیعل بێ وەکو یەکێ موسحەفیشی بەدەستەوەیە تێیدا دەخوێنێ شەیطان بەسەریدا زاڵ بوو بە نیەتی ئیهانە پێکردن و بە سووک تەماشاکردنی ئاوا موسحەفەکەی فڕێدا نەک خودی موسحەف فڕێدا چون خودی موسحەف فڕێدان بەبێ نیەتی ئیهانە بەبێ نیەتی سوکایەتی پێکردن هەڵەیە بەڵام کوفر نییە. ئەمە بە نیەتی سوکایەتی پێکردن و بە کەم تەماشاکردنی تێی فڕێدا بەوە کافر دەبێت کەوابوو یەکسەر نوێژەکەشی بەتاڵ دەبێتەوە. ئەنجا فەصل هەندێ ئیحصائیات و ژمارەکاری دەکا بۆ نوێژ زۆرێ لە شوڕاح زۆرێ لە ڕاوەکارانی مختصری بیشتوی ڕەحمەتی خوایان لێ فەرموون خۆزگە ئەمەی لێرە باز نەکردووە چونکە ئەمە لەگەڵ مبتەدی و حاڵی سەرەتا ناگونجێ. دەیبینن هەندێ ژمارەکاری پێویستی بە بیرکردنەوەی باش هەیە. وركعات الفرائض 17 ركعة للروج غير جمعة غير سفر ركعتي نوێژە فەرزەکان حەفدن ئەمما لە جومعەدا دەبێتە 15 چونکە نیوەڕۆ لە 4 دەبێتە 2 ركعتی جومعە و لە سەفەریشدا ئەگەر قەسڕ بکات دەبێتە 11. فيها لەم 17 ركعتەدا ئەگەر بە 17 حسابی بکەین 34 سجدة 34 سوزدة هي واضحة و94 تكبيرة 94 الله أكبرش هي لبروي همو ركعتك بينج الله أكبر ثابتي كذا شونا ركوع شونا سوزدية كم هل صانة ولا سوزدي يكم شونو بو سوزدي دوم هل صانو ولا سوزدي دوم انجا او بين جاراني حفظ دكري لبال اووا شوار الله اكبر شيء للروجك دا بو هل صانو ولا تحيات يكم لانه يجيني ورو عصر ومغرب وعشاء بين الله اكبر انه يجدا بستنيش هي بيكو دبيتا 94 و10 تسليمات ده سلام دانا وش هي 153 تسبيحة 153 سبحان الله شيء لبروي لهر ركعة يقدا نو سبحان الله ثانيا لا ركوع شششان لدو سوزدكا
وجملة الأركان في الصلاة مو الركن كان نيوش كوب كريتا ولا لا نيجي شوروجك دا 126 ركنا صدو بيستو شش ركنا لبروي لها الركن يقدا لها مو ركن يقدا دوازر ركن لها مو ركعات يقدا دوازر ركن هي لها مو بيجمير ابو اخوت لها مو ركعات يقدا دوازر ركن هي انجا شش ركنيش هي دوباره نابنا ولا هم ركعات كان ده وكو الله اكبر نيوش دا بستين وكو السلام دانوا وكو دانشتن وتحياتي كوتاي وكو تحيات خويندنتي دا وصلوات دان لسر پیغمبر صلى الله عليه وسلم ونيتيش ام شش جاراني بينج بكري دوازش جاراني حفده بكري بيكو وجماري دردشن ومن عجز عن القيام بارحال الانسان يشني يتواني اول لك داته قصور نيه لعلمي ده خصوصا لمستوى سلته ويا جماعتك فرميانه خوز قباسينه كردو ومن عجز عن القيام في الفريضة هركز نيتواني لأنه يجي فرض ببيو إنه يشبكا صلى جالسا بداني شنو إنه يشدكا ومن عجز عن الجلوس هركز نيتواني دابني شيب بداني شنو إنه يشبكا صلى مضطجعا يا مشكور أو من باس كردو لركني قيام لركني ببيو وستان أو من باس كردو سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك